یاریکردن بە پلیستیشن و کۆمپیوتەر بۆ خۆمان کە مرۆڤین سەیر نییە. ئەگەر مەیمونێک بیکات سەیرە و سەیر نییە و ئەگەر بڵێم ئیلۆن مەسک ها و پیاوە ملیاردێرێک کە موشک دەنێرێتە ئاسمان ئۆتۆمبیلی خودداژ و دروست دەکات و ستێتە مێشکیەوە کە شارێک لەسەر مەریخ بنیاد بنێ، ئەمجار ئامریکی ئەلکترۆنی لە مێشکی مەیمونێکدا چاندووە وای لێ کردووە کە بێ بە بەکارهێنانی دەستی و تەنها بە ئاماژەکانی مێشکی یاری بە کۆمپیوتەرەکە بکات. ئەمەیان زۆر سەیر. I think it's gonna blow your mind. من هەڵوێستم ئەمڕۆ دەرد و دەرمانێکی جیاوازمان هەیە. ئەمە پەیجەرە، مەیمونێکی نۆ ساڵانە لە جۆری ماکاک. لەبەرەوەی بەڵێنیان پێیاوە ئەگەر خۆی فێری یاری کۆمپیوتەری و گەیمینگ بکا لە ڕێوە قسە بۆ شیرمۆزیێنێ بۆ بە گەیمەر. لای دەستەڕاستی گێڕێکی بۆ دانراوە و قسەبێکیش لە دەمیایەتی. هەر جارێ نیشانەی سەر شاشەکە بخاتە سەر جوارگۆشە پرتەقاڵیەکە لە قسەبەکە و شیرمۆز دەچێتە دەمیەوە. بەڵام شتە گرنگەکە ئەمە نییە، چونکە لە نەوسنی خۆیان فێر بوو تا ئەمڕۆش یەک دنیا ئاژەڵ ماندیوە کە فێرشتی سەیر و سەمەرە بوون. ئەوەی کە گرنگە ئەمەیە. جوان سەرنجی تەپڵەسەری بە. ئاقژی کەم پێوەیە، ئەوە لەبەرەوەیە کە شەش هەفتە لەمەوبەر پەیجەر نەشتەگەریەکی بۆ کرا و دوو نیورالینگ چیپ خراە هەردوو لای مێشکیەوە. نیورالینگ چیپ ئامێرێکە کە چالاکیەکانی مێشکی مەیمونەکەمان پیشان دەدات. یەک لە هەرە تایبەتمەندیە هەرە گرنگەکانی ئەم نیورالینگ چیپانە ئەوەیە چۆن مۆبایلەکەمان پێوەستەکەین بە سپیکەریان ئێرپۆدێکەوە، ئەواشە توانین پێوەستی بکەین بە نیورالینگەکانی مێشکی مەیمونەکەەوە چالاکیەکانی مێشکی مەیمونەکە ببینین. چۆن پەیامدێرەکانی ئێمە هەرچیەک ڕوودەدات دەست بەجێ پەخشێکی ڕاستە و خۆ دەکەنەوە بۆمان دەگوازنەوە، ئەم چیپانەی مێشکی پەیجەریش بە بێ وایەر پەخشی ڕاستە و خۆی چالاکیەکانی مێشکی پەیجەرمان بۆ دەگوازنەوە. دوو نیورالینگەکە لە 2000 شوێنی ناو مێشکیەوە زانیاری وەردەگرن کە لە ناو مۆتۆر کۆرتێکس واتە توێکڵە جووڵەی مێشکی مەیمونەکەدا دانراوە. توێکڵە جووڵە ئەو بەشەی مێشکە کە هەموو جووڵەکانی تۆڕێکەخە. وەرگرەکەیان لەو بەشەی مێشکی مەیمونەکەیان داناوە کە بەرپرسە لە جووڵەی دەست و قۆڵەکە. هەرێک لە دەمارەکانی ئەم ناوچەیە ئیشێکیان هەیە، با بڵین تۆ دەوێ قۆڵە بەرز بکەیتەوە. سەراتە هەندێک دەمارەخانەی ئەو ناوچەیە چالاک دەبن و دواتر فەرمان بە قۆڵ دەدات کە بەرز ببێتەوە. ئێمە بەراوردی ئەم چالاکیانی دەمارەخانەکان دەکەین بە جووڵەی گێڕەکەی دەستی پەیجەر. سەیر دەکەین بزانین کاتێک پەیجەر گێڕەکە بەرەو سەرەوە دەگۆڕێت کام دەمارەخانە کار دەکات. کاتێک پەیجەر یاری دەکات لە پەخشە ڕاستەوخۆکەی مێشکیدا دەیبینین کە ئەو خانانەی بەرپرسن لە بەرزکردنەوەی دەستی چالاک بوون و کەمێکی دیکە دەستی بەرز دەبێتەوە. بەم شێوەیە هاوکێشەکەمان بۆ ڕوون دەبێتەوە و پەیوەندی نێوان دەمارەخانەکانی مێشکی پەیجەر و گێڕەکەی دەستیە دۆزینەوە. دوای چەند دەقەیەکی کەمی تر تەواو سەد لە بابەتەکە دەرەکەین. مادام ئێمە پێش پەیجەر خۆی ئەزانین کە چییە، کاتی تر گێڕەکەی دەستیمان بۆ چییە؟ ئێمە ئامێرە نێوەندگیرەکانی وەک گێڕ و ماوس و کیبۆرد و پلاک بۆ ئەوە بەکارێنین کە ئەو خواستەی لە مێشکی ئێمەدایە بیگەێنین بە مێشکی ئامێرە ئەلکترۆنیەکە. ئەگەر تەکنۆلۆژیایەکی ئاوا هەبێت کە ئەو دوو مێشکە ببەستێتەوە بەیەکەوە، ئەو کات بۆ نمونە کاتێک پاڵ کەوتیت و گڵۆپەکەت بۆ ناوکوژێنرێتەوە تاقەتە نییە، هەر ئەوەنەت بەسە کە لە مێشک تابی لەوە بکەیتەوە کە پەنجە بە پلاکەکەیانیت، یەکسەر گڵۆپەکە خۆیە کوژێتەوە. چونکە مێشکت چیپێکی تایە کە بە زمانی ئەلکترۆنی لەگەڵ پلاکەکە یا قسە دەکات. ئادێ بەئێستا وەرگرەکانی مێشکی پێجەر بە کۆمپیوتەرەکە و ببەستینەوە. تەماشاکان لێر دەواری گێڕەکەمان لێ کردووەتەوە. پێجەر بە هەموو ئەقڵی خۆیەوە وازانێ بە گێڕەکەی یاری ئەکات. ئاگای لەوە نیە کە وایەرەکە لێکراوەتەوە. هەروەک چۆن برابچووکەکانمان کە داوای پلیستیشنەکەیان لێکردین بەس دەستەکەمان ئەیانی وایری پێوە نەبوو، ئەمیش ڕێک و هەمان لێ کردووە. ئێستا بەس بە چالاکیەکانی مێشکی پێجەر یاریەکە دەڕوات بەڕێوە. چونکە کۆمپیوتەرەکە پێش دەستی مەیمونەکە خۆشی ئاگادارە کە دەستی بە کاملادا دەبات تۆزێکی تر. بە کوردیەکەی کۆمپیوتەرەکە پێڵێ ئەو خرمایی تۆ بە تەمایبی خۆی ناوکەکەی لە گیرفانی منە. ئەی ئامان جیان چییە لەم تاقیکردنەوە؟ دەیانەوێت ئەو کەسانەی شەلەلیان هەیە و ناتوان بجوڵێن بەس بە بەکارهێنانی مێشکیان بتوان کۆمپیوتەر و مۆبایل بەکار بهێنن، ببن بە گەیمەر، راپۆرتێک بنووسن یان خەیاڵەکانی خۆیانمان بۆ بکەن بە وێنەیەکی جوان. ئەو کات ئەو کەسانی کە شەلەلیان هەیە ئەوانەیان بەسە کە لە مێشکی خۆیاندا خەیاڵی دەست جوڵاندن بکەن. ئیتر کۆمپیوتەر و مۆبایلەکە خۆیان هەمان ئەو کارە دەکەن کە دەستی بۆیان دەکرد. بەڵام خۆیشتە پەیجەر دەستیە جوڵێنێ.
بلی بی اوی بجوله با تنها با بکارینانی مشکی بتوانی آریا کبکا عده با گیارکی بولا با اینو بای بخیر نسر یعنی مایند بانک پیجر یک مشمیوانی نیو بردوامه بس با بیر کرنوا لبرز کرنوا و نظم کرنوا رکتی سر شاشکا یکسر کمپیتر که آماجکا ورده گریتو رکتکی با برز دکاتو عده با بزنین اگر یارکی با قرستر بکین فریا کبه کارکا قرستری شکین سرکین که میمونکه لو کاتا باشتر خالتو مردکات که با دستی گیارکی دا جوله چون که پیوندی نیوان کمپیوتر و مشکی میمونکه زور خیراتر اوی که دیبینن او سیگنال و آماجانن که مشکی میمونکه درستیان دکات لرای اما و رابردو استاو دهاتوی من لبردست دایو دزنین کمی کتر چیه کات شینکان و سیگنالانن که دیانوی دستی میمونکه برز بکنو سورکان اوانن که دستی میمونکه داده گرنو او هیلا زرده خواروش چالاکی مشکی میمونکه من برونتر بشنده داد میمونکه کبیل سر و دکاته و هیلا زردکش برز دبیته کبیل خوار و دکاته و هیلا که داده بازید ای کمپیوترکش که امیل بردسته بیتر دسکو ماوسی با چیه؟ آس هیر که کرکتک برز دبیته و هیلا که شون برز دبیته و لگالی؟ ای نوز نی چه که به انسان هزار تحقیق نو دانایی لسر کرد او هر دمی لشیر موزاک برنه او بس اوی باشه که با مروف مندانه پیویستی به شیر موز نبی بایم ایشی ایش بگم همو بازنه که استاد دی بینن ورگریه که لمشکی میمونه کده باش اگر خرایه نو مشکی مروف و چی رو داده همان او راجه ویدیو که بلاو کرایه و ایلون مسک سه تویتی کرده و تی نیورالینک امریکا که توانای او داد با کسانی شلل یعنه که هر بمشکن موبایل بکار بینن زور خیرات لوانی که به پنجه هم بکاری دین تویتی دوم یک توز آلوزه بلام بکردیه که دلید ورژنی دواتری امریکا دتوانید سیگنال لمشکه و بنیرد بود مارکانی جسته امش بونمونه والو کسانه دکات که شلیلی قاچیان هی هست نو سر پیه ام امریکا لناو کلسر داده چین ریتو ببی وایر برگاوی دبیتو بوی تو بطایی و کسی که احسایی درکوی سرتا تلویزیون کنترلی نبود دکمه ها بود کنترول اگه تو بی خو عیبو شوری باو که هل ناسید دنگی زیادو کم که دایی که کنترول ها تو خوی لخوی هستی حره کن من اصلاش یکم کنترولی خو معنی بیره چون لجور اگه ترو هم گوری یا لداخی تلویزیون کنه کن و هست از سحری کنترولیش بطال با تو و نیورالینگ دید تنها خیالی اغو بکن که پنجه به دکمه گوری نی کنالا که دادنی تو هیچ چی در ام تاقی کنوی تنها لسر بشی که زور بچوکی میش کراوه که برپرسه لجوله اگه لسر تویکلی هستی میش که او بشانه کرا که هستو خونو خیالکانی شانتیاره که زانه لوانه لداتو دا پشلی بردرگاه که معانات و آهاتکانی خوید با باس بکاد یعن بزانید که بالنده ناو قفزکی مالاوه آوازکی مروی با که دچلید یعن لوانه چی دی پیویست به زمان زانین و بکاری نانی ام دنگه نمینید با گفتوگو سیگنالی مشک با مشک بزمید